تەوەری ئەم بەشەمان قساکەین لەسەر بابەتێک کە پەیوەندی بە پێستەوە هەیە و ئەویش قسەکردنە بێت لەسەر پەڵەکان کە لەسەر پێست دروستە بێت، جا لەوانەیە هۆکاری جیاواز جیاواز لە پشتیەوە بێت. بۆ نمونە هەرەوەی کە ئیتر وردە وردە هەوا گەرمەکە و تیشکی خۆش زیاتر هەستی پێیەکەی کە بەهێزە بێت، زۆرێک لە کەسەکان ئەترسن ئەوەی کە پەڵەیان لەسەر پێست دروست بێت یان پەڵەیان هەیە ئەڵێن تۆختری ئەکاتەوە. ئەمە یەکێ لە هۆکارەکانە. هۆکاری تر زۆر هەیە. جا ئەم پەڵانە ئەگەر لەسەر پێست یەکەم هەر بۆ ئەوەی کە دروست نەبێ ئەبێ چی بکەن؟ ئەگەر لەسەر پێستان دروست بوو چی بکەن بۆ چارەسەری یان بۆ ئەوەی کە زیاتر نەکات پڕڕەنگتر نەبێ؟ لەسەر ئەم بابەتە ئەدوێن بە میواندارێتی زۆر بەڕێز دکتور بڕیار تەیب باراوی کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشییەکانی تایبەت بە پێستن. دکتور سڵاوت لێبێ زۆر زۆر بەخێر بێیت. باش سپاستان ئەکەم بژی سپاس. دکتور هەر یەکەم لەمەوە دەست پێ بکەین یەکێ لە هۆکارەکان گەرم بوونی هەوایە ئەوەی کە پەڵە لەسەر پێست دروست ئەکا چی تر هۆکارە بۆ دروست بوونی پەڵە؟ گەرما، تیشکی خۆر بە دەرەجەی یەکەم، ئەمانە لە هۆکارە سەرەکییەکانن کە ڕۆژانە دووبارە ئەبێتەوە بەر پێستمان ئەکەوێت و بۆیە بەرکەوتنی ئەم گەرما و تیشکی خۆرە کە هەردووکیان تیشکی سەروو وەنەوشەیی تیایە کاریگەری لەسەر پێست هەبێ بە تایبەتی کاریگەری لەسەر چێ بێت لەسەر خانەی ڕەنگی پێست کە پێی ڵێن melanocyte. لە پێستا دوو جۆر خانە هەیە خارەی خانەی کیراتین کە پێستمانی دروست کردووە پێکهاتەی پێستە و خانەی melanocyte یان میلانینەکان کە ڕەنگی پێستی ئەو کەسەیە کە کەسێ ڕەنگی پێستی سپیە یەکێ ئەسمەرە یەکێ ڕەشە ئەمە ئەو خانەیە مادەی میلانین دروست دەکات مادەی ڕەنگەکەیە کە لە پێستا دروست دەبێ بە پێی پێستی ئەو کەسە و بوونی ئەم خانانە ڕەنگی پێستی ئەو کەسە ئەگۆڕێ. ئیشی مادەی میلالین دژەخۆرێکی خواییە واتە ئەم ڕەنگەی بۆیە دروست کردووە لە پێستمانا بۆی بمانپارێزێ بۆی خانە کیراتینیەکان و پێست پیر نەبێ کۆلاجین و ئیلاستینی ژێر پێست تێک نەشکێ بەم هەتاو و گەرمایە بۆیە کاتێ کەسێ زۆر لەبەر هەتاوە مێنێتەوە ئەڵێ پێستم ئەسمەر بوو ڕەش بوو یەکسەر دوایەوە چونکە خانەی ڕەنگی ناو پێستە کە مادەی میلانین زۆر دروست دەکا ئەم مادە میلانینانە وەکو چەترێ ئەچنە تەنیشت یەکەوە بەربەستێ دروست دەکەن بۆی ئەو هەتاو و گەرمایە بەر پێستمان نەکەوێ بۆیە لە نەتیجەیەوە پێستی ئەو کەسە ئەسمەرترە بێ جا ئەو کەسەی ئەگەر هاتوو پەڵەی هەبێ خۆی ئەو مادەی میلانینە زیاتر چڕ و تۆپەڵ ئەبێ و کۆ ئەبێتەوە بۆیە پەڵەکەی تۆختر و ڕەشتر دەرەکەوێ لە پێستەکەیا. باشە دکتۆر ئەمە بۆ گەرما ئەمە بۆ خۆر کە زیان بە پێستمان ئەگەیەنێت پەڵە دروست دەکات بەڵام چیتر هۆکارە بۆ ئەوەی کە پەڵە دروست بێت بۆ نمونە چ نەخۆشیەک هەیە کە ببێتە هۆی دروست بوونی پەڵە؟ هەنێ نەخۆشی ئەیکا و هەنێ دەرمانیش ئەیکا چارەسەرەکان ئەوەی کە چارەسەرەکان ئەو خانمانەی کە حەبی دژی حەمل بەکارئەهێنن، ئەمانە مادەی ئیسترۆجین و پرۆجسترۆنی تیایە، ئەمانەش هۆکارێکن بۆ هاندانی خانەی ڕەنگی پێستەکە کە زیاتر مادەی میلانین دروست کا و بێتە هۆی دروستبوونی پەڵە. هەنێ لەو کەسانەی کە هەنێ حەبی دژە پەڕکەم ئەخۆن بەکارێنن، ئەمانە زۆر جار ئەبێتە هۆی دروستبوونی پەڵە لەسەر پێستی ئەو کەسە و زۆر حەبی تریش هەیە بەکارێنرێت یاخود کرێمات کاتێک کەسەکە نەشارەزایانە هەنێک کرێم بەکارێنێت لەسەر پێستی ئەبێتە هۆی سووربوونەوەی پێست و هەوکردنی پێستەکە و لە نەتیجەی ئەمە پەڵە دروست دەبێ و هەنێ نەخۆشیش هەیە کە ئەبێتە هۆی دروست بوونی پەڵە بەڵام بە شێوەیەکی ناڕاستەوخۆ ئەو کەسانەی کە نەخۆشی جگەرێکی هەیان جگەریان هەیە و زۆر زۆر جگەریان هیلاکە ئەوانەی کە گورچیلەیان تەسفیەی چۆن کردنە دەرەوەی مادەی یوریا ناکە و ڕەنگی پێستی ئەو کەسانە زیاتر تێگەچێ و هەنێ نەخۆشی تر بەڵام لەوەی کە هەموویان زیاتر ئەوەی کە ڕاستەوخۆ هۆکارە سکپڕی ئەیکا لەگەڵ حەبی دژی حەمل ئەو باشە شتێک هەیە هۆ پەڵەیەک هەیە هۆکاری نەبێت ئەڵێ شەو خەوتوم عەیبم نەبوە بەیانی هەستاوم دوو پەڵە لەدەم چاوما دەرکەوتوە. ئەو ئەوە ناچێتە جۆری پەڵەوە یانی پەڵەی کەوی کە وتمان پەڵەی خانەی ڕەنگەکان دروست کا لەوانەیە هەستیاریەکی پێست بێ پەڵەیەکی سوور بێ سووربوونەوە بێ حەساسیەتێ بێ دەرمانێکی بەکارهێنابێ بۆیە پەڵە ڕاستەوخۆ لە ماوەی ڕۆژێ بۆ دوو ڕۆژا دروست نابێ لەیەک حاڵەتا نەبێ هەنێ هەستیاری بە دەرمان ئەبێت بەس ئەمەش جۆری پەڵە نیە بەڵام پەڵە لەسەر لەش دروست دەبێت نەک بەس لە دەموچاو حەبێکی خواردووە هەفتەیەکە خواردوێتی لەپڕ پەڵە دروست دەبێت لە سەر دەستی لە دەموچاوی لێوی لە ناوچە هەستیارەکان زۆر جار ئەبێت هۆی دروستبوونی پەڵەیەکی بە ئازار ئەو کەسە وازانێ پەڵەیەکە و ناڕوا بەس ئەمانە کاتی و لەگەڵ بەکارهێنانی چارەسەرا باش ئەبێتەوە. باشە دکتۆر جۆرێ پەڵە هەیە fungus؟ بەڵێ fungus. ئەوە بۆ نمونە لە لای مل، ناوچەی پشت، ئەو شوێنانەی کە ئارەق ئەکاتەوە زۆر جار ئەبینین زیاش ئەکا، ئەم پەڵەیە بۆ دروست ئەبێت؟ ئەمەیان پێڵێن کەڕوو، پێڵێن کەڕووی ڕەنگاوڕەنگی پێست یا پەڵەی ڕەنگاوڕەنگی پێست، واتە هەر لەسەر لەشی ئەو کەسە کە دروست ئەبێ ئەو شوێنانەی خۆر لێی ئەیا پەڵەکانی سپیتر دەرەکەوێ، ئەو شوێنانەی خۆر لێی نایا پەڵەکانی ڕەنگەکەی تۆختر و قاوەیی و سوورباو بەرەو قاوەیی باو ئەبێت. چونکە کەڕوویەک لەسەر پێستی ئەو کەسە دروست دەبێت، چەوری جەستەی ئەو کەسە وایە چەورییەکی زۆری هەیە، ئەم کەڕووە لەسەر لەشی هەموومان هەیە، بەس لەو کەسانە کە پێستیان زۆر عارەق کاتەوە زۆر چەورە، خۆراکێکی باشتر لەسەر پێستیان بۆ کەڕۆکەیە بۆیە کەڕۆکە لە پڕ زیاد دەکات بە تایبەتی دوای عارەقکردنەوەیەکی زۆر دوار ئەو کەسانەی کە زۆر ڕیازە ئەکەن ئیشیان لەبەر هەتاو گەرما و عارەق کەنەوە ئەم کەڕوە زۆر ئەبێ لەسەر پێستیان و کەڕۆکە خۆی بەربەستێ دروست دەکا بۆیە ئەو شوێنانەی کە هەتاو لێیە کەڕۆکە دوای ئەوەی کەڕۆکە نامێنێت جێی پەڵەکان سپی دەرەکەوێت. ئەو شوێنانەی کە هەتاو لێی ناوە بە عەکسەوە کەڕۆکەی لەسەر ماوەتەوە ڕەشتری کردووە تۆختری کردۆتەوە هەر بۆیە ناوی نراوە کەڕووی ڕەنگاو ڕەنگی پێست و چارەسەریشی زۆر زۆر ئاسانە بە بەکارهێنانی کرێمات و شامپۆ و هەنێ جار بە حەب ئەگەر هاتوو زۆر زۆر بێت لە ماوەی مانگکە کەڕۆکە باش ئەبێت. هەر پێم وابێ قەترێک هەیە لە قەترەی کلوتریمازۆڵی پێڵێن ئەوە بەکارهێنرێت ئەوە هەر دژە کەڕووە خۆی بەکارهێنرێت. بەس زۆر جار نەخۆشەکان تەمەڵی ئەکەن لەگەڵ بەکارهێنانی عیلاجەکانا بە دوو ڕۆژ سێ ڕۆژ باش ئەبیت کەم ئەبێتەوە لەسەر پێست بۆیە عیلاجەکە ئەوەستێنێت دووبارە دروست دەبێتەوە بۆیە دایم بە نەخۆشەکان ئەڵێین تا بتوانن هیچ نەبێ 21 ڕۆژ ئەبێ عیلاجەکان بەکاربێنن شامپۆکە تا مانگە دوو مانگ دواوە لەسەری بەردەوام بووی بۆی تا حەدێ بتوانی بنبڕی کەی زوو دووبارە نەبێتەوە لەگەڵتا. باشە دکتۆر قەلەقی و سترێس تا چەند هۆکارە بۆ دروستبوونی پەڵە؟ بە تایبەت لە دەمچاو. پەڵە دروست ناکا قەلەقی و سترێس نابێتە هۆی دروست بوونی پەڵە ڕاستەوخۆ. کەسێک هەیە ئەڵێ من هیچ عەیبێکم نەبووە تاکو لە موناسەبەکەم نزیک بوومەتەوە ئاهەنگێکی هەیە شتێکی هەیە تەخەروجی هەیە بە تایبەت لە ئێستایا. زیپکە ئەوە زیپکە. ئەوە زیپکە و ئەڵێ من دەمچاوم هەمووی وە پەڵە زیپکە دەرکەوتووە. پەڵە دروست نابێ بەس پەڵە چیە کەسەکە گەر نەفسیەن سترێس ی هەبێ مورتاح نەبێ ڕەنگی دائەمێزرێت خۆمان ئەڵێین بێ تاقەت دەرەکەوێ بۆیە زیاتر هەستەکا پێستی وایە بەڵام یەک حاڵەت هەیە پەڵە لە زیپکە دروست ئەبێ کاتێک کەسێک زیپکەی لێ بەتایبەتی لە گەنجان و لە خانمانا سترێس ئەبێت دەستکاری زیپکەکە ئەکات چێتە بەر ئاوێنەکە وەنەی لەبەر ئاوێنەکەیا وەنەی کە ئیشی کە ناکات ئەو زیپکەیەکم لێیا و دوانم لێ هاو دەستکاری ئەکات لەگەڵ تۆ دەستکاری کردن و تەقانی زیپکەکەیا چەند ئەتوێ ئەو جەراعەتە دەربێنی خانەی پێستەکەش ئەشکێ لەناوە لەو خانانەش خانەی ڕەنگی پێستەکە ئەشکێ کە مادەی ڕەنگی ناو پێستەکە خۆی لەناو خانەکانایە بەس کاتێ مادەی میلانینە لە خانەکەیتە دەرەوە ئەبێ بە تەنێکی نامۆ ئەبێ بە تاتۆ ئەبێ بە ڕەنگێکی ڕەش بۆیە ئەو پەڵەیە زۆر ئەمێنێتەوە جاری وایە تا سێ مانگ چوار مانگیش زیپکەکە چابێتەوە بەس پەڵەی زیپکەکان بە دەم و چاو ئەمێنێ جا گەر کەسێ زۆر دەستکاری بکا پەڵەیەکی زۆر دروست دەبێت و ئەبێتە دروستبوونی پەڵەیەکی ڕەش لەسەر پێستی ئەو کەسە. باشە دکتۆر تەمەن لە خاتوونەکانا پێم وابێ ئەمەش هۆکارە وایە؟ ڕاستە ئەویش بە تایبەتی لەو کەسانەی کە سپی پێستن پێستیان زۆر سپیە و وراسیش هەیانە لەگەڵ تەمەنا شتێک دروست دەبێت لەسەر پێست خاڵی تەمەنی پێڵین لەسەر دەست زیاتر لە دەموچاوە بە سپی پێستەکانە و بگرە لە جاری وا لە تەمەنێکی زووشەوە دروست دەبێت زۆر حەقی بە تەمەنەوە نیە بەس ئرسی و وراسیەکە دەوری هەیە دکتۆر شڵی پەڵەیەکی ناو پێڵێن. چاوی خاتوونەکان هەیە ئەوە هەر لە خۆیەوە ناوچاویان یەک پەڵەی گەورەی قاوەیی تێکەوێت ئەمە پەیوەندی بە تەمەنەوە هەیە یان ڕەنگی پێست یا هۆکاری ترە؟ زۆربەی ئەو پەڵە تۆخەی کە لێرە دروست دەبێت پێڵن ماڵە زۆربەیان ئەو خانمانەن کە سکیان کردووە و لە دوای سکەوە دروست دەبێت ئەوە یاخود جاری واش هەیە لە بەکارهێنانی کرێمێکی غەڵەت یا بە کارکرد کارێکی جوانکاری غەڵەتی کە بۆ کرابێت خۆی بۆ حازر نەکرابێت بۆ نموونە تەقشیر زۆر خانمان ئێستا بۆ بە مۆدێل derma pen بەکارێنن شتێک هەیە پێڵێن derma pen جیازێکە پێستەکە تۆزێ برینارەکەیت و serum ی لەگەڵا وەکو میزۆ لێی زۆر جار ئەڵێن ئەمە بۆ پەڵ نەخۆش یەتەوە ئەڵێ من بۆ پەڵە کردوومە بەکارم هێناوە یا فڵان کەس بۆی کردووم وتوێتی پەڵەکانت باش ئەبێ ئەمە تۆ کوا بێنی پێستەکە سمارتەکەی ئەزیەت بەی واکەی ئەو خانەی ڕەنگانەی ناو پێستەکە برینارەکەی بۆیە مادەی ڕەنگەکە زیاتر بڵاو بێتەوە ئەگەر خۆت بۆ حازر نەکردبێ بۆیە پێش هەموو کارێکی جوانکاری زۆربەی دکتۆرەکان عیلاجی بۆ دانێن عیلاجی بۆ دانێن بۆی پێستەکە هێور بێتەوە وەکوایە تۆ دوژمنێکە هەبێ پێشەوەی هجومی بۆ بەری خۆتی بۆ حازر کەی بۆی ئەو خۆی حازر نەکردبێ بۆ تۆ پێستەکە هێورەکەیتەوە بۆی کاتێک کە هەچ کارێکی جوانکاریت بۆ کرد پێستەکە ڕەد فعلی عەکسی نەبێت و بوروژێنێت تۆ هێورت کردۆتەوە ئینجا دەستکاری پێستەکەکەی بۆیە لە هەنێک کارە لە لەیزەرا لە تەقشیری کیمیاویە لە ئەو derma pen ە ئەگەر هاتوو خۆت بۆ حازر نەکردبێ بە تایبەتی لەو کەسانەی کە پێستیان تۆزێ ئەسمەرە زۆر دووچاری دروستبوونی ئەو پەڵە گەورە و ناشرینانە ئەبین لەسەر پێست جاری وایە. دکتۆر خۆپارێزی چیە؟ چۆن خۆپارێزی بکەین بۆی کە تووشی هەر یەک لەو پەڵانە نەبین کە هەر یەکە و بە هۆکارێک تووشمان ئەبێت؟ بەڵێ بەکارهێنانی دژەخۆر ئەتوانین بڵێین خۆپارێزیی گشتگیرە بۆ هەموو جۆرەکانی پەڵە. وەک وایە کاتێ تۆ دژەخۆرەی لە دەموچاو وەک وایە تۆ چەترێکت دایم بە دەستەوە گرتبێ خۆت بپارێزی لە هەتاو و لە گەرما. بۆیە بەکارهێنانی دژەخۆر بە پێی جۆری کەسی ئەو پێستی ئەو کەسە کە بەکاری بێنێت و دووبارە لێیانەوەی دووبارەکردنەوەکەی هەنێک کەس هەیە ئەڵێ دژەخۆرم بەکارهێنا بەیانی بەکارمێنەوە کات هەیە عەسرە لای من ئەڵێم ئەی دووبارەت کردۆتەوە ئەڵێ نەخێر بۆیە دژەخۆر ئەگەر هاتوو ڕاستەوخۆ لەبەر هەتاو بین دوو سەعات بۆ سێ سەعات کاریگەری ئەمێنێتەوە ئەگەر هاتوو لە شوێنێکیشا بی سێبەر بی ڕاستەوخۆ هەتاوەکە لێت نەیا وەکوو ژوور بێ لەوانەیە تا چوار سەعاتێکیش کاریگەری هەبێ. چونکە دژەخۆر دوو جۆر مادەی تیایە، مادەی فیزیایی و مادەی کیمیایی. مادە فیزیایەکان بەربەستێ دایم دروست دەکات بەس ڕێژەکەی کەمە لە دژەخۆرەکانا چونکە تا مادەی فیزیایەکەی زۆرتر بێت دژەخۆرەکە مڵترە بێت یەعنی زۆر زۆر بە دەموچاوی کەسەکەوە زیاتر دیارە بێ بۆیە زۆربەی دژەخۆرەکان مادەی کیمیاویەکانی زیاترە تیایە مادە کیمیاویەکە لەگەڵ بەرکەوتنی تیشکی خۆر و گەرماکە شی ئەبێتەوە واتە کاریگەرەکەی وردە وردە کەم ئەبێتەوە بۆ نمونە لە سەعاتی یەکەما بەقوەترە لە سەعاتی دووەما بێهێزترە دوای چەند سەعاتی هیچ کاریگەری نامێنێ بۆیە دووبارە بەکارهێنانەوەی دژەخۆرەکە زۆر زۆر گرنگە کە دووبارە بەکار دکتۆر هەموو ئەمانەی کە باسمان کرد بۆ پەڵەی سەر دەستیش بە هەمان شێوەیە؟ بێگومان دژەخۆر. هۆکارەکانی تووشبوون و خۆپارێزیەکەشی؟ دژەخۆرەکە وەکو وتمان خۆپارێزیەکەیە کە کە بەکارت هێنا نایەڵی پەڵەکە زیاد بێ نایەڵی پەڵەی تازە دروست ببێ لە هەمان کاتا بەس بەکارهێنانی دژەخۆرەکە خۆی لەوانەیە 30% چارەسەر بێت وردە وردە نەدمێنێ پەڵەکان بەڵام ئەگەر هاتوو پەڵەکان ما بەپێی جۆری پەڵەکان بۆ نمونە پەڵەی دەموچاو یەکەم جار بە کرێما دەست پێکەین وەک وتمان کرێمەکە کاڵیش ئەکاتەوە خۆشمان حازرەکەین بۆ چارەسەری دوای ئەوە ئەتوانین بە بەکارهێنانی لەیزەر هەیە بە پێی جۆری پەڵەکان بە شێوەی جەلسات بەکارهێنانی تەقشیری کیمیایی بۆ کرێ شتێکی تازەیە ماسکێکە دەرمانێکە لە دەموچاو ئەیرێت 12 سەعات پێوێ بێ ئەمە وەکو وایە تەقشیرێکی زۆر زۆر بەقوەت بێت بەڵام گەر هاتوو کەسە بۆی بگونجێ کە چوار ڕۆژ پێنج ڕۆژ نەچێتە دەرێ بە یەک جار ئەتوانم بڵێم 70% پەڵەکان لابا بەڵام پێستی زۆر برینارەکە ئەبێ هەفتەیەک لە ماڵەوە بمێنێتەوە ئەمە یەکێکە لە چارەسەرەکان کە زۆر زۆر ناوبانگی لە عالەما و ئێستا بەکارئەهێنرێت. ئەبێ پزیشک ئەمە دەستنیشان بێگومان کا. لە لا کلینیک ئەکرێت دوو بەشە بەشێکی لە کلینیک ئەکرێت و پاشان ئەڕواتەوە ماڵەوە و چارەس پێی ئەوترێ ڕێنمایی ئەوترێ و دەرمانی خۆی لەگەڵە ئەو چارەسەرە کە دوای ئەوە کێ بەکاری پێویستی ئەهێنێت. بەوەیە هەر پەڵەیەک لە دەمچاوتا دەرکەوە بکەی؟ نەخێر پەڵە قوڵەکان کە پەڵەی چۆن ئەڵێن ئەڵێن دەرەجە توو پەڵە ئەگەر هاتوو پۆلێنێکی بۆ بکەین دوو جۆر سێ جۆرمان هەیە پەڵەی سەر پێست پەڵەی ناوەڕاست پەڵەی قوڵ پەڵەی سەر پێست ئەوەیە کە تەنها بە کرێماتیش لەوانەیە بڕوا یا بە تەقشیرێکی زۆر زۆر بەسیت بڕوا پەڵەی مامناوەند و قوڵەکان ئەوەی کە لە قوڵای ئەمانەن زیاتر کە پێویست بە بەکارهێنانی تەقشیری قوڵەکات و لە بەکارهێنانی ئەتوانین جەلساتی لەیزەر کە زیاتر چارەسەر بکرێت و کەم کرێتەوە. زۆر باش باسی دژە خۆریشت کرد وتت ئەوە باشترە کە ئەساسی تیایە بۆ خاتوونەکان لەوانەیە بە گونجاوتر بێت. جاران زۆر جار ئەمانوت فەرقیان نییە بەڵام بە پێی بەحسە تازەکان من تازە لە موتەمەرە بووم پێش دوو ڕۆژ لە یۆنان باسێکی چڕ لەسەر دژەخۆر کرا و یەکێ لەوانەی کە باس کرا ئەوە بوو کە ئەڵێ دژەخۆرانێک کە مادەی tint ی تیایە ئیستیفادیە زیاترە بەپێی بەحس سەلمێنراوە و ئەمەش لە چیەوە هاتووە کەڵێی tint واتە بەربەست واتە ڕەنگ ئادی ڕەنگەکە خۆی دژەخۆرێکی فیزیایی کارەکە لە هەمان کاتە واتە کاریگەرە فیزیایەکە زیاترەکە یانی بگەڕانەوەی فیزیایەکە یانی وەکو چەترێکی لە جاتی چۆن ڕەنگێکی کاڵە پێ بێت چەترێکی تۆخترە بە دەستەوە گرت بێت کە زیاتر ئەو ڕەنگانە هەڵەمژێ نایەڵێ بەر پێستەکە بکەوێت. باشە باش بەڵێ. جا دکتۆر هەندێک بۆ نموونە ڕێنمایی هەیە ئەڵێن لە ماڵەوە خۆت ئەمە ئەنجام بە ئێستا لەگەڵ جەنابت پێش بەڵێ. ئەوەی کە بێینە لای بینەرانمان باسمان لێک وتمان بۆ نموونە ئەڵێن. ئەتوانن دوو سێ شت تێکەڵەکەن و ئەیەنە دەم چاویان و. ئەوەش هەیە جا ئێستا ڕاستە. بۆ نموونە ماڵی social media ئاوا ڕاستە. ئەوەنەی تر ئاگ با بڵێم بەتین کردوە لەم نێوەندە دکتۆر ئەوترێت پرتەقاڵ لیمۆ توێکڵی پرتەقاڵ ئەمانە باشە ئەوەی کە مزرەمەنی بێت و ترش بێ بەڕاستی ئەمانە دەورە بینێت یان ئەوەنەی تر با بڵێن خراپی نەکەن سەردانی تەنیا دکتۆر بکەن. خۆی هەموو شتێک کە بنەمایەکی زانستی لە پشت بێ بەحسی لەسەر کرابێ باشترە وانە بەکار بێنی واتە ئەو دەرمانانەی کە ئێمەش بەکارێنین هەر لە میوەکان و لە گژوگیا و لەوە دروست کراوە بەڵام مادەکان پاک کراوەتەوە، جیا کراوەتەوە بە شێوەیەکی زانستی و بە جورعەیەک خەستیەکەشی دیاری کراوە کە لێ، بۆیە تا ئەم دەرمانە کە حازر کراوانە بێ باشترە. بەڵام بە نیسبەت ئەوانەی جەنابتەوە باست کرد، یەکێ لەو شتانە لیمۆ، ترش، میوە ترشەکان. ئەمە مادەی تیا پێڵێن ترشی میوە. ترشی میوە لە عیلاجی پەڵەکانی ئێمەشا زۆر زۆرە، یەکێکە لە پێکهاتەکانی، پێڵێن alpha hydroxy acid، beta hydroxy acid. ئەمانە کە لێی ترشن، وەکو سرکە وان، واتە ئەو ترشیە کە بەر پێستەکە بکەوێ ئەبێت توێخێ لە پێستەکە لابا، تەقشیر بە پێستەکە ئەکا. بۆیە بەکارهێنانی خراپ نییە بۆ کەسێک ئەگەر هاتوو پێستی هەستیار نەبێت و ئیشەکەشی لەبەر هەتاو و گەرما نەبێت، بەڵام بە شێوەیەکی مفرتیش نا هەموو ڕۆژێ لێی با، هەفتەی جارێ وەکو تەقشیرێ ئەگەر ئاوی لیمۆی لێ با ئەو توێخە مردووەی سەرەوەی بۆ لابا، بەڵام بە toner ێک ئەمە حەل کراوە. toner ی حازر هەیە کە هەمان ئەم مادانەی تیایە بە شێوەیەکی زانستی ئەگەر هاتوو هەموو ڕۆژێکیش بەکار بێنی ئەزیەتی پێستت نایە. دکتۆر ئەمە ناوی تایبەتێ مەبەستم نەک وەکو کۆمپانیاکە براندەکە وەکو ئەو مادەی کە تیایەتی. ترشی میوە بەڵێ پێڵێن alpha hydroxy هەر بە کورتکراوەکەی ئەگەر لەسەری AHA BHA ئەمە ناوی زانستی ئەو ترشانەیە بۆ نمونە یەکێکە لە پێکهاتەکان کە تەقشیر بە پێستەکە و لە زۆربەی toner ەکانا هەیە لە زۆربەی غەسولی پاکردنەوەکانی پێستە بە تایبەتی پێستی چەورە ئەمانە دروست کراوە بۆیە تۆ کە ئەگەر مانە بەکاربێنی پێویست ناکا لیمۆکە بخۆی ئیسفادی زیاترە لیمۆکە بچێتە ناو لەشتەوە جەستەتەوە بیخۆ. ماستەکە هەمان شت ترشی lactic acid ی تیایە ئەویش هەر ترشە ترشی ماست. ترشی ماستیش یەکێکە لەو پێکهاتانەی کە لەم شتانەیا هەیە عەینەن شت تەقشیر بە پێستەکە ئەکا پێستەکە لابا و تۆزێ پێست هێورەکاتەوە ما ساردە فێنکی ئەکاتەوە بۆیە بۆیە ئەمە زیاتر خەڵک بەکارێنێ خۆی خراپ نییە بەکارهێنانی بەڵام دەرمانەکان کە حازر کراوە باشترە گەر سپاس بۆ تۆ دکتۆر ئەگەر شتێک هەبێ زۆر بە کورتی ئاماژەمان پێ نەکردبێ بتەوێ ئاماژەی پێ. لەگەڵ هاتنی ئەم گەرمایە زۆر زۆر جەخت لەسەرەوە کەمەوە کە بتوانین دژەخۆر بەکاربێنین دووبارەی بکەینەوە بەکارهێنانی هەموو کەسێ پیاوان خانمان عادەتێکی کە ببێ بە عادەت بەکارهێنانی چەتر چۆن لە بەس بۆ زستان چەتر هەڵەگرین لە هاوینا چەتر هەڵگرین عەیبە نییە بەعەکسەوە زۆر زۆر شارستانی و زۆر جوانە و خۆمانە پارێزین بەتایبەتی ئەو ڕەنگانەی کە ڕەنگ ئەیاتەوە چەتری ڕەش نا چەتری سپی ئەو ڕەنگانەی کە زۆربەی تیشکەکان ئەگەڕێنێتەوە نایەڵێ بەر پێست کەوێ ئەگەر بەکار بهێنرێ و بەکارهێنانی غەسولی تایبەت بە پێستی ئەو کەسە هەر کەسە و بە ژێر ڕێنمایی پزیشکی خۆی غەسولی بۆ بنووسێ بە پێی جۆری پێستەکەی پێستی وشکە چەورە و بەکارهێنانی شێدارکەرەوەش لە هاوین و لە زستانیشا. دەستت خۆش بێت دکتۆر گیان سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوونت.